هەندێک حاڵەت هەیە کە قوتابی وای لێ دێت حەزی لە خوێندن نەمێنێ و قوتابخانە وەکو زیندانێک ببینێت و نایەوێت لەو شوێنە دابنیشێت و هەمیشە هەوڵی ئەوە دەدا و سەیری کات دەکا بۆی زوو کات بڕوات و بگەڕێتەوە ماڵەوە لەبەر ئەوەی چێژ لەو شوێنە وەرناگرێ. ئێستا ئێمە پێویستیمان بەوەیە کۆمەڵێک وەڵاممان دەست کەوێ، کۆمەڵێک چارەسەرمان دەست کەوێ بۆ ئەم کێشەیە. ئێمە شتێک تاقی دەکەینەوە کە پێی دەڵێن یاری کردن. با بەیەکەوە بڕۆین لەگەڵ قوتابیەکان هەندێک یاری تاقی بکەینەوە و پاشان قسە لەسەر دەکەین. ئێستاش دەست بە یاریەکی تر دەکەین. ناوێکی خۆشم پێ بڵێن. کێ ناوی خۆیم پێ دەڵێ؟ باش ناوت چییە؟ ڕۆمان. ڕۆمان ئەگەر من دەستم ئاوا بوو هەمومان دەڵێن ڕۆمان ئەگە دەستم بەرز کردەوە ئێوەش دەنگتان بەرز کەنەوە باشە دەی دەستان لەگەڵ من دەستان وا لێکەن ڕۆمان ناوێکی تر خێرا خێرا ئایشە یەڵا یەک دوو سێ ئایشە. زۆر باشە ناوێکی تر خێرا خێرا ژەنیار یەک دوو سێ ژەنیار زۆر باشە ناوێکی تر جولیا یەک دوو سێ جولیا زۆر زۆر باشە هەر بژین ئەمە نمونەی یاریەکی تر بوو بۆ خۆ گەرم کردنەوە ئێستاش دەست بە یاریەکی تر دەکەین. قوتابیان لە سەرەتای وانە و ناوەڕاستی وانە و کۆتایی وانە بۆیان هەیە بێزار بن لە وانەکانیان ئێستا ئێمە دوو یاری بەیەکەوە تاقی دەکەینەوە با بزانین ئەنجامەکەی چۆن دەبێت ئەگەر وانەکەی ئەمڕۆمان خۆش بێ هەندێک خۆش بێ هەندێک زۆر نا چۆن چەپڵە لێ دەدەن هەندێک خۆشە یاڵە چەپڵە لێ دەدەن سەبر سەبر هەندێک خۆش بێ ئەی ئەگەر وانەکەمان زۆر خۆش بێ زۆر باشە ئەی ئەگەر وانەکەمان زۆر زۆر خۆش بێ ئەی ئەگەر وانەکەمان زۆر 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 خۆش بێ زۆر زۆر باشە زۆر باشە ئێستا یاریی تر بەیەکەوە دەکەین من دەڵێم بچین بچین ئێوە بڵێن بۆ کوێ بچین من دەڵێم بۆ لای مێشەنجوینەکە کە گوتم بۆ لای مێشەنجوینەکە هەمووتان بڵێن زز منیش لەگەڵتان دێڵێم باشە بزانم کێ دەنگی لە هەمووان بەرزترە زز باشە یەک دوو سێ بچین بچین بۆ لای مێشەنجوینەکە ئەم جارە دەستیشمان بەکاردێنین باشە بچین بچین بۆ لای مێشەنجوینەکە زۆر باشە ئەمەش نمونە یاریەکی تر بوو کە مامۆستایان دەتوانن سوودی لێ وەربگرن.